کبراسی حق واي اېسا اېما اي امره لسری بوستين وبابتي واني امره ماني بوتر خان کین کبزان پیغمبري خواص صلی الله علیه و سلم چون چار سري ام گرفتہ گورې کړ کبه بابتي خیانت اجمار کړې و جوړې کله جاسوسیش لکه لکه سکی سادنا کتعظم مسلمان بو بوزان یاری نه په دربارې مدینه لصحابیه کی زور برېس حابەک ەکیەکە لەوانەی لە کۆچبەرەکان و مههااجرەکانە. حاتبی کورببی بەڵتەعا ئێستاحالیانکە ئەم هەڵە کوچندەیەکات لە تەمەنی چلوشوار فاڵی داە. حاتب خۆی بە ئەصل خەڵکی مەکەنیە حەلیفه لە خمیە بەڵام ماڵ و مناڵی لە ناو مەکەیان. بیرە کاتەوە ئەگەر هێرش ببرێ بۆ مەکە. ئەگەر مسلمانەکانی سەر نەکەون بۆهۆی ئەو خزمایەتی کە لە نێوان مسلمانەکانی ناومەدنی منەوەە هەیە لەگەڵ مەکەی و زۆربیان زۆری مهاجرینن ووە عاشیرەتیان ەیە و خزم و کەزووکارانەیە ئەوان پاررەزراوە بن بە بۆچووی خۆی من کەسێکم نییە بۆ ی ماڵوم ناڵم لەوێ پارزرا بن حە دقەل پیاوەتیان لەگەواکم بە پیاوەتیەکەم نامەیە گەنێرم بۆیان پێیان ئەڵێم کەسانی قڕیش ئە ئەو کەسانەی کە معنیین بەمکارە. من ئاگادارانەکەم ئەو بەشتێک پێغەمەری خاست لە الله عليهی وسلم لە بنامایان هەیە هێرش بێنێتە سەر مەکەی مکەڕەمە. بە خودایی ئەگەر خۆی تەنیاێ خواسەری یەخ خوا مخالفی وعادی خۆی ناکات. تجارای ئەوی گە سوپایەکی لەگەڵاابێ بۆە ناززانم ١ درصد ئایا هێرشێنەی بۆ مەکە یاننا بەڵام لە پلانی هەیە بە هێرش بێنێ بۆ مکەکە ئێوە ئاگاداری خۆتان بن. ئەم نامەیە ئەنووسێ؟ مەبلغێک پارە دەزنیشانەکە یا بە ئافرتێک کە هاتوو بۆ مدینێ منەوەرەوە دوای متابعی سەرچاوەکانم کە لەم ئافرێکێک بوو لە گۆرانی بێژەکان و مسلمانیش نەبووە تەناند گۆرانیشی هە بوو، دژی پێغمەری خاستل لە الله عليه ووسلم. بەڵام بە ئیشەکە ئێتتەنامەدینێ منەوەرە، پێغەمەری خوااستل اللله و عليهوەوسلم هیچ دەستایێتەڕیوە بۆ ئیشێک کە ئەگەڕێتەوە هەندێ پامی پێ لە خزم و کەسیوکار و نسیاوەکانیەوە لە مدینەوە بیگەڕێتەوە بۆ مەکەی مکەڕەمە، ألو كاتا أم حاطبة أم صحابية بريزة رزا ورحمتي خويبر بروت ليبي لبي أم ناميات ومبلغك بارياته أي وجنا ما كلا برش يا طبعا أجر خوي بروت لري جبريل وعليه السلام في غمري خوي صلى الله عليه وسلم أقدر نكر ده قريش أيان زاني بمهيرشة آماده سازي طاوية نكرت وبنايان ام برت په کې بشمري ان راګه خص حد اقل <سؤال> بو دفاع له سماو کرامت خوين شرق رو يا خوي ني بش جرجره بلان پیغمبر خواص صلى الله عليه وسلم زور به پروشه بو اوي كه امشته بنه نيبي بو يخواي پروردگار لريني گا وحيه وا اګداري كاتوه د مدسه صحابي بانګ كات بسرك رضاتي عليك ربي طالب افرمي اي علي هر ايسته دوا ام قسيمن سواري اسباب نو نا واست تا اګنه منطقيه كمنطقي خاخي بيالن بخشي لو لوي اگن بافرتك او افرتك برو مكة اروى ناميكي امي بيهي هي حاطبة بي بابو مكة اگر انكاري كده بزور لبسن اما اگر وحين بي لو دقيا او افرتك أو تري لمدينة مسافيك زور دورة روضي خاخ لمدينة شون قشتو تأوي أما أجر موضوع وحين أبي وآغدانا كرابت وفي غمري خواه الله عليه وسلم شون أزاني لبرو أصحابي كرام أمس الصحابية أكون رتا اجا أو شوينة لو شوينة يا بسوري بسواري وشترك وابرو مكة أغر رتا رايا ألين دمو دس توفلانا كسي زانياري طوال من تونا ما بيبر برو مكة كاريكا أبي جنكاريكا. لەشتیوانی هەراگام لەی نییە ئەڵێن ئێمە یەقینمان هەیە کە پێغەمەرەکەمان ڕازگۆیە ناچارمان مەکە کە ناچار بکەین نامەکەمان پیشان بدەیت لەبەرەوە دڵیان کە نامەکەت پێێ ئافرەتەکە ئەزانێت سوورن لە سەر بابەتە ئەڵێ دەڕووو و سەرخێنن بڕەرچ سەرخێنن دوایی نامەکە ئەداتە دەستە کە لە پرچی خۆیان شارووویەتەوە. خوش بیستانم نامک اهل نو بو منوره پیغمبري خاص صلی الله علیه و سلم لقالكم اصحابي کرام لشنه کا دانشتون عمري رو خطاب رضا و رحمتی لبي به لمجلسه ا تر <applause> اصحابي كرام دانشتون حاطبيش موجوده لم مجلسه موقف کی زور زور قصه موقف کی زور محرجه خوش بیستانم نامەکەە دەست پێمەری خاستل الله عليهی وەوسلم و بۆی ئەخوێنەوە حاتب حە ڕنگێنێ و ڕەننگێگەبە. زۆر بێتاقە بێ. ئەسحاوی کرام جۆرێ لە شەرمدایان نەگرێ مەجلسێکی زۆرتە و مژی بێتاقتی سەر راپاییان داگیرەکات. قسە بابەتەکە کە ئەمە بە خیانت ئەشمارە کرێ شتێک کە نهێنی دەوڵەتە چۆن بە بێپ ئەیدکیێنی و أي جئنيت؟ كمجلس أمانة تتوتني على ويا بي، أما شون جا؟ عمري كل خطاب دمود الزفر ما بيغمر بيع ماري الله عليه وسلم، زوج بتعقته به، أما بخيانتك كي جورو أشماري كم؟ رين ببدأ أستل جردني بدأ، شون دستيته أم بعدها؟ قشة وستانه، بيع ماري صلى الله عليه وسلم، بران برح عطبك ربي بلتعاء واستي، آيا لعنة اخواد به، خائن. هەی خۆفرۆش بەو زوری قسیی لەگەڵا کرد، بەو زوریی ماماڵی لەگەڵ کرد و بۆچی ئەمە ڕوویا؟ حکمت لە ڕودانی ئەم کردارەیە چی بوو کە ئەم بابەتە بە ڕاستی چارەسەرکردنی لە ڕووی دەرونیەوە بۆ دەوڵەتی ئیسلامی لەو قوناغەیە زۆر ضررورە. هەر کارێک ڕووی دابێت لە سییرری پغمەری خۆی سر لە الله عليهڵی وەوس لەلمم بۆو ئەمڕۆ ئمە ئ ئەمە پێویستەکە. ئیشی لەسەر بکەین و چارەسری گرفتەکانی پێ بکەین. ووه هەمووی حکكمەتێکگە بۆ لە روودانی ئە بابانەیە.

بە ەرری کوۆمەڵەتان پێڵمەوە یەکەم ئەوانەی کە لە جەن بەشداریان کردووە خوای پرۆزگار لە گوناهی ئەوەل و آخریان خۆش بووە یە ەک لەوانەی کە لە جەن بەدرا بەشداری کردوە ئەم صحاوی باش دو هاتەبی کوبی بەڵتاها لە تەواوی غەزاکانە لەگەڵ پێغمەری خویە بۆس لە الله وڵی وس لە ناڕەحەتەکان ئیمانی هێناوە. لسر دمي مينات يكانا ترساء إيماني إيمانيه نابي أصلاً يك يقول لوانيك لا يك لتير هاوه جكاني جنگ يوحو دا باش جز نبي يودا نلدانه باز أي بيغمري خواهي صلى الله عليه وسلم جيبه جيبه حاطة كروبي بلطاعه يك يك لواني يك صلح يوحو باش داريك صلح حديبه بنص آيات سورة فتح هم اواني لو صلح يا باش داريبون خواجا نافر من رضي الله عنهم ورضوا عنه خواليان راضية وليان خوشبو دي حاطبي لو وصحابيانا اصلا حاطة ربي بالتعا يكي كلا وصحابيانا في غمري خواش صلى الله عليه وسلم وكونوا يا ناردو تيبو يكي كلا باشا كانوا نامي ياوتي السفير في غمري بو صلى الله عليه وسلم اما مكردو باشي هي تكاثان ليكم اما مشتجوانا بني لبراكتا بغلتك بهلاك باكشندش بيكسر زربي في مكا دو عجر بي مبين ام بابتا ام خاله رويدا وبل خيانتا كاتك عمري كوري خطاب كاما افرمي بالا قرني بم حق بعمري كوري كل خطاب لم حالتا شو كما ام كم هي بريار باب وحي باو بشتيتيو بو راسك اشتا كان پیغمبر خواص صلی الله علیه وسلم روی کات عمر کر خطاب فرمای اي عمر نابي ابري عرب ينكسر چونكه حاطب لبدره بجداري كردوا د هي خوې پر ورزگار وو دي داول غناي اول او اخري اهلي بدر خوشبخت عمر کر خطاب سردا انو د سكا بګريان لبدره هو کا د سكا بګريان هو کاری کميان ک جثارت ي وه بك امبرياره با قرثه بل ام له غيرت يو بو دين دو هم خوشبختي خه ګو عمر کر خطاب بش ئەمریک خەتتاب خۆشی لەگەەزووی بەدرا بەشدار بووە، کەواتە خواواگییان لە گونااییه عڵ ووا آخری ئەوش خۆش بووە. کەمە مژەیەکی خۆشە بۆ ئەمریکوری خەتتاب و باقی ئەوە ئەاسحبانەی کە لە غەزوێ بەدرا بەشدارییان کردووە. بەڵام ئەمە پەیامێکی ورددی تایە بۆ ئەسحابی کراام. ئەی ئەسحاب، ئاگادداری تەبیعەتی ب لاوازی بە شریبن، بڵێ ئەوتان سەحابەەکە ئەو لەسەردەمی مەینەتیەکانە ئیمانی هێناوە. بەڵام ئینسانە گۆشت و خوێنە هەندێک جار هەندی هەڵ دەسی ئەخەومێ. ئەزمونونتان هەبێ ئەگەر سبەی ڕۆژوونە مەکە و ئازان کرد بەدایها مسلمان مسلمانە بن کەسانی ترینە ناو دینی ئیسلامەوە بەڵام ئەزممونێکیان ئەم دییان نیە ئەش لەترسا مسلمان بوو بن، خڵەتی گەورەتر لە دەستیان ڕووبا چۆن چارەسەری ئەم کێشانە ئەەکەن. هەمووو هەڵانە کە لەممەین قۆناغیان ڕوەدا برسێکی تیا بۆی کە ئەزممونێکیان پپیاکە ئەە لە بەرامبەر فحی مەکەە کۆمەڵێ مسلمانی تازەپیاب بن خڵی گەورەتر ئەەکەن، چارە سرم کێشانە بکەین٢ پایامێکیشە بۆ ئەوەی کەسبەی ڕۆژ ئەوانەی ایمانی هێنن لەناو مەکەی وکە ڕەمەیە ئایاوەلا و بەڕیان چۆن نبێت ئایا ئەگەر هەڵەیەکی ئاوا بکەن ئەخەی خخوا چیە بێ بۆیان١گەم پێتان بڵێ خۆشەویستان سەر باری ئەو هەوو کردەوە چاقی ئەگەر هەت بێت بڵێ خوا گیان لە خشبە ومهرەبانە بەڵام کە غڵەتێک کرد ئەێ غڵەکە بۆ ڕاست بکرێتەوە و ئەبێ ئەوخوبەکەشی دەزنیشان بکرێن. هَرْ لبر أو يا كنو آيتي سورتي الممتحنة يا كشصطمين سورة قرآنه <applause>